ئەمە نەمامگە و مەشتەلی ناحیەی سیروانە کە یەکێکە لە گەورەترین مەشتەلەکانی بەرهەمهێنانی درەخت و نەمام لە هەرێمی کوردستان. ماوەی چەند ساڵێکە گرفتی دارایی بەرۆکی گرتووە و بەوەی پشتگوێخستنیەوە لەلایەن حکوومەتەوە. ساڵی ڕابردوو زیاتر لە 30,000 نەمام و درەختی مەشتەلەکە وشک بوون. مەشتەلەکە ئەگەرچی ڕووبەرەکەی 122 دۆنم پێک دێت، خاوەنی تەنها کرێکارێکی ژنیە و ئێستا چاویان لە ڕێکخراوەکانە بۆ ئەوەی مەشتەلەکە بەرەمی نەوەستێ و بە سەوزی بمێنێتەوە. ئەو ڕووبەرە گەورەیە تەنها یەک کرێکار تیا ئیشی ئەکرد و بەتەنها نەی ئەتوانی بەرهەمێکی باش پێشکەش بکات وەکو پێشتر. لەبەرەوە بە پێویستمان زانین و ڕێکخراوی سەروەری هەڵەبجە بە هاوکاری ڕێکخراوی جیازەتی ئەڵمانی پرۆژەیەکی 60 ڕۆژی بە ئەنجام بگەێنین بۆ ئەوەی کە بەرهەمێکی باش بۆ ساڵی داهاتوو بدات بەدەستەوە ئەم نەمامگەیە. مەشتەل و نەمامگەکە لە ساڵی 2000 لەلایەن حکوومەتەوە دروست کراوە و پێش دروستبوونی قەیرانی دارایی داهاتی ساڵانەی نەمامگەکە گەشتووەتە 90 ملیۆن دینار. بەڕێوەبەری نەمامگەکەش دەڵێت چاویان لە خزمەت و کاری ڕێکخراوەکانە، بە تایبەت ژینگەیەکان بۆ ئەوەی دەستی کار لە نەمامگەکە زیاد بکەن و کرێکار بۆ خزمەتی نەمامەکان دابین بکەن. ئێمە قەیرانی دارایی بەڕاستی تاسیری کردۆ سەر نەمامگەکەمان، تەنها کرێکارێکیشمان نیە خۆمان، یەک کرێکار کە بتوانێت ئاودێرانێکمان بۆ بکە. ئێمە ئەمانە هاوکاریان کردوین، بەڵام ئیشەکەی ئێمە دیاریکرا وەکو مەشتەل لە کاتی خۆی ئاگە بکرێ. بۆ نمونە ڕێکخراو لە هاوی ناکرێکار بۆ منەگرێ، من چی لێ بکەم؟ ئێستش ئەگەرەوە نەبووە هەر فەوتا بوو پار. بەڕاستی زیاد لە 30,000 نەمامان وشک بوو. ئەوزام پاریش پێم وتن. تەنها ئەوەیە مەسەلەن ئێستا کەسێکم گرتووە بۆ ئاودێران و هیچ ئیشێکمان نەبووە، یانە تەنانەت کرێکارێ نەبووە، ئەو کرێکارەشە گرتومانە بەڕێوەبەراتی بۆی گرتوون بۆ ئاودێران. نەمامگە و مەشتەلی سیروان لە هەردوو بەشی دارستان و باغداری پێگاتووە و لە سەدا هەفتای بەرەمی نەمام و درەختەکانی بێ بەرامبەر بۆ فەرمانگە حکوومیەکان و ڕێکخراوە ژینگەیەکانە. ساڵانەش لە 50 جۆر نەمام و درەخت 400,000 دانە نەمام بەرهەم دێنێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی سیروان.